ناهەقم مەگرن ئەگەر هاوڕێم پێچی شەڕابە، نازانم ڕوو لە چێکەم تووشم ماتیە کابە. ژیان لەو کوردستانەی هەر غەم و هەر عەزابە، هەرچی هەڵدەستێتەوە خۆی دەکا بە عەسابە. دەتکوژن و دەتبڕن شێرە سەرت بە جوابە، ژیان لێرە ئەوهایە ئاگادار بە وریابە. نە باب سیقەی بە کوڕیا نە کوڕ ئاگای لە بابە، لە دەست زەمانەی ئەوڕۆ هەمووی بووینە لەعابە. حاشا لە برایە دەر و هەرچی دۆست و ئەحبابە، تا ئەو کاتەی دەتوانی دوور لە دۆست و ئاشنابە. پشت بە هیچ کەس مەبەستە هەر خۆت بە و بە تەنیا بە، ئەو دانیشتنەی بۆ دەکەیت چاوم ئەمە قەسابە. بۆ ئاری بەلاشاوەی هەرچۆن بڵێم حیسابە، قەندێ شورتە ئاواتیا پایەدار بێ ئینشاڵڵا هەتا ماوی هەروابە. لەگەڵ ئارام چاوڕەشی زۆر لە سەرم بەجوابە، نیهادی موحسین خۆشناو بۆ من دۆست و ئەحبابە، بۆ من دۆست و ئەحبابە. دڵتەنگ و پەرێشانم کەس وەک من تەنیا نییە، ئەو دنیایم لەبەر چاو سەعرا چۆڵەوانییە. شیوەن و گریانی من هەروا لە خۆڕا نییە، لەم ژینە پڕ مەینەتەی دڵی من قوربانییە. بۆیە عەز دەکەم بمرم چاوم لە دنیا نییە، دنیا پڕ بێ وەفایە هیچ کەس بە وەفا نییە. خەڵکی دەورانی ئێستا لەگەڵ یەک تەبا نییە، لام وایە ئەو دنیایە هیچ کەسی تێدا نییە. کەس تێناگا لە دەردم دڵی من زیندانییە، بەشی منێشی دامە و تەنیا چاوەڕوانییە. حەز دەکەم نەجاتم بێ بمرم بە واستانییە، ڕقم لەو زەمانەیە پڕی بێ ویژدانییە. شادی عەمە قەسابی بۆ تۆ ئەو گۆرانییە، بۆ ئاری بەلاشاوەی وا شانم لە شانییە. ڕێبواری کەریم ئەڵقەی کێ دەڵێ پاشانییە، بە باسیتەوە خۆش بێ هەرچیەکی ئیستانییە، بە باسیتەوە خۆش بێ هەرچیەکی ئیسکانییە. لە دەست خەمی زەمانەی بەبێ بادە سەرخۆشم، هەر خەم و پەژارەیە دێتە باوەش و کۆشم. دایمەن مات و مەلوولم چیتر نەماوە جۆشم، دڵخۆش نیمە بەم ژینەی تازیە بار و ڕەش پۆشم. شادی جارانم نەما ئاڵۆزە بیر و هۆشم، هەر عاشق بە تەنیای و شوێنی کپ و خامۆشم. لە خەمی دۆستەکانما ئەو زوخاوەی دەینۆشم، ئەوەندە نامەرد نیمە دۆستەکانم بفرۆشم. حەز دەکەم عەیبی وانیش وەک عەیبی خۆم داپۆشم، زۆر زیاتر لە عاڵی خۆم بۆ ئەوان بە پەرۆشم. لەگەڵیان بەڕێ دەکەم ڕۆژی خۆش و ناخۆشم، بەندی عەمە قەساویە ناڵێم لێ فەرامۆشم. عەمە بچکۆل لێرەیە بە بینینی دڵخۆشم، بایەدار بێتن خوایە من دۆستی خۆم نافرۆشم. شادی عەمە عەلاقیە من دۆستی خۆم نافرۆشم. لەم وڵاتە وێرانەی تۆ دڵت بەچی خۆشە، ڕوو لە هەر لایەک دەکەی کز و مات و خامۆشە. دایکی شەهید ببینە تازیە بار و ڕەش پۆشە، بە بێ نازی ماینەوە هەزاران جگەر گۆشە. ڕووڕەشی بۆ ئەو کەسەی خاین و خاک فرۆشە، خەڵکی وڵاتی ئێمە هەمووی لێک فەرامۆشە. هەموو دوژمنی یەشین شێ بۆ شێ بە پەرۆشە گەنجی وڵاتی ئێمە زۆربەی مەست و بێ هۆشە تەمام نییە بەو ژینەی دنیا خۆی بنی بۆشە باغیاری دەناڵم خۆزگەم بەوەی سەرخۆشە شادی حەمە قەسابی نەڵێی لێم فەرامۆشە قەندێ شورتاواتیا چەند لایەک ڕوو لە جۆشە بواری بەلاشاوەی هەر مەردانە تێکخۆشە بەندەی حەمە عەلاقیم دەیڵێم مەتا پێت خۆشە شادی حەمە عەلاقی وا هەست نەکا بێ بەشە بەندی ئارام چاوڕەشە و نەڵێی لێم فەرامۆشە. سەرمای زستان تەواو بوو هاتەوە وەرزی بەهار، بەهار چەند لە بێ نازا غەمبارن دەشت و کۆسار، سەما ناکەن وەک جاران بولبول و گوڵ و گوڵزار، نە قاس بە قاس بە کەولێ نە هاژە کانی و ڕووبار، چەند بێ ناز و ڕەنگ زەردن گەڵای گوڵ و گەڵای دار، غەمباریان پێوە دیارە بولبول و ئاشق و دڵدار، بەهارێکی غەمبارە دیارە بە ڕەنگ و ڕوخسار، بۆ ماڵێ مام کەریمی هەر پایەدار بێ ڕێبوار، بەندی باسی دیسکانیان بەو تەیفەی لادێمە خوار، شادی ئارام چاوڕەشی بە دوور بێ لە چاو زار، نیهادی موحسین خۆشناو قەتی نەبینم غەمبار، حەمە بچکۆل لێرەیە ناوەکەی دەکەم تۆمار، دەرە ساتۆر لە کێیە دەست بە باڵی سەرەی بێ خالقی پەروەردگار، بە دوور بێ لە چاو زار، بە دوور بێ لە چاو زار. ئای هاوار و داد و بێداد لای دڵی سووتاوی من خوایەکەی دەبڕێتەوە خەفەتی داماوی من دەزانم تەواو نابێ حەسرەت و زووخاوی من چی بکەم هیچ کەس تێناگا لە حاڵی شێواوی من لە سایەی بەعزە کەسێ زۆر پیس بووە ناوی من لە هەر شێیەک دابنیشم دەکەونە بەر چاوی من ڕوو دەکەمە هەر لایەک دێن لە دوای هەنگاوی من ڕوو بە ڕوو دەیانبینم دەمرن لە پێناوی من زۆرم کرد و زۆرم گوت شایەدن ناسراوی من ئینسانی کەر تێناگەن لە زمانی پاراوی من بەعزە کەسێ حەز دەکەن نەمێنێتن باوی من بووینە دوژمنی ژیانم خۆ دەخەنە داوی من گەر دژایەتیم دەکەن بەنگۆ ناکرێ ڕاوی من تا دنیایە بە دنیایە نابن بە پێڵاوی من بۆ خۆتان چاک دەزانن کە چۆنە شاڵاوی من ئاری بە لاشاوەی تۆی دۆست و ناسراوی من حەمەد قەساب لێرەیە ئاشنایە بە ناوی من لەگەڵ قەندەی شورتاوەی ڕێزی لەسەر چاوی من بۆ ئەمە عەلاقیە تۆی دۆست و ناسراوی من بۆ ئەمە بچکۆلیە لە تۆ بێ سڵاوی من. ئای یار و داد و بێداد چەند ڕەشە قەدەری من خوایەکەی دەبڕێتەوە حەسرەت و کەسەری من چاوەڕێ بووم مەرنات ڕۆژی بەختەوەری من دەڕۆم و جێتان دێڵم نێزیکە سەفەری من دەمرم و خامی سپی دەکرێتن بە بەری من وا لێم بوون بە ئاگر هەموو دەور و بەری من دۆستەکانم وەستاون بەرامبەر سەنگەری من تۆ بڵێی لە سەراوان چی بێتن خەتەری من ئەوەی جاران دۆستم بوو ببوو بە سێبەری من ئێستا دووری لێگرتووم ناپرسێ خەبەری من دۆستەکانم حەز دەکەن ببینن زەرەری من خودای گەورە و میهرەبان چیە چارەسەری من بوارە چاوڕەشە دۆست و برادەری من. ڕێبواری کەریم بەڵخەی ڕێزی لەسەر سەری من ئاگای لەو قەسابەی بێ خودا و پێغەمبەری من بۆ قەندێ شورتاوەش دانیشت بەرامبەری من بۆ ئاری بەلاشاوەی ناپرسێ خەبەری من ئاری گیان ژێ بگرە لە شعری دەفتەری من. گۆرانی سەبری سەبری بۆ ئاری بەلاشاوەی. ئایە سەبری ماڵم سەبری سەبری دەڕوا بەلەنجە بۆ ماسەکت هەرزانە سلەیمانی تاسوزە سەرگۆنای بە لێو دەگرم من کۆڵانی بە پەنجە خڕایە دەڵێی نارنجە سپیە دەڵێی برنجە خودا بۆ خۆی دەزانێ ڕێک و لەبار و قنجە ئاری بە لاشاوەی خۆشەویستی ئامانجە بۆ ئەمەد قەسابیە خاوەن سەرمایە و ڕەنجە بۆ قەندێ شورتاوەی زۆر قۆزە تازە گەنجە. ئای وەک مەزنونم لێهاتێم شێتی چاوی لەیلای مەم لەوەت هەیە و چەند دیوە بەدڵ شێت و شەیدای مەم هەرچی قەوم و قیلەمە لە هەمیاندا بڕای مەم بۆ خۆی زۆر باش دەزانی عەشقی قەد و باڵای مەم خۆشترین کاتی ژینمم ئەو کاتانەی لەلایمە دەست هەڵناگرم لە باڵای تا دەمرم بە هیوای مەم خۆشم دەوێ بە دڵ و گیان دایمە لەسەر ڕێگای مەم ئاگام لە خۆم نەماوە بە شەو و ڕۆژ لە دوای مەم بێ تو ئەو کچە بۆم نەبی لێم مەعلومە فەوتای مەم بۆ قەندێ شورتاوەی بۆ ئەمری ڕاوەستایمە شادی عەمەق حەسابی بە خۆم دۆست و ئاشنایمە من سوکەیا و عەلاقم هەتا لەسەر دنیایمە کاک ئاری بەلاشاوەی دانیشتوم لە پەنایمە سی عەمە بچکۆل دەیڵێ بە دڵ و بە گیان فیدایمە. ئای هەرچی جارێ بیبینێ نامێنێتن شعوری دوێنێ چاوم پێکەوت چەند بە ناز ڕادەبووری داوام لێکرد بۆ مەسێ دەیگۆ دەبێ بمبووری پێم گوت ئایا زانت بم لە جوانیا بێ قسووری لەبەر ئەو بەژنەت دەمرم ڕێکە وەشی بلووری سەر سینگت ساف و لووسە سافە وەشی فەخووری چەندەت لە باڵای جوانە شێو کراسەی بۆ دووری پێم گوت بە دڵ تۆم دەوێ دەیگۆ چەند شێت و شووری قاقای پێکەنینی هات وەشی ساز و سەمتووری بێ ئاگایە و نازانێ چۆنە دەردی مەجبووری هێندەم لە خوای داوایە بابم ببتە خەزووری نیهاد موحسین خۆشناو لە ئیستەنبوڵ مەشهووری شادی ئارام چاوڕەشی دەیدوێنم دوور بە دووری ڕێبواری کەریم مەڵخەی پایەدار بێ خوایە لا نادەم لە دەستووری لەگەڵ ئەو کاک باسیتەی دەیڵێم بەبێ قسووری بۆ قەندێ شورتاوەی دەبێ بەندەی ببووری شادی عەمە عەلاقی لە کوردستان مەشهووری بواری بەلاشاوەی نەیبینم بە مەخدووری بەندی عەمە قەسابیە پایەدار بێ خوایە دانیشتووم لە حزووری لەبەر عەمە قەسابی دەلێی لە بەس سەمتووری. ئای هەزار. ماشەڵا جوانم جوانە دوو چاوی ئامەی هەتا ئەو کچە بۆم نەبی قەت ناگەم بەو مەرامەی دەڕوا خۆی دەلەنجێنێ وەک تاوس و نەعامەی تێر نابم لە تەماشا و لەو بۆن و لەو بەرامەی بەقاد و ماسم داتێ لەسەر کوڵم بەتامەی لەو لێو کوڵم ماڵەی نازانم باس کەم کامەی چی بکەم هەر نەرم نابێ ئای لەو دڵە نەفامەی شەو و ڕۆژ دەناڵێنم لەناو ئەو هەموو زامەی بێ تۆ قسە بۆم نەبی دەگەم بەو سەرەنجامەی دەمرم سەر دەنێمەوە دەمپێچنەوە لە خامەی هەتا کەی ڕوحم لێ ناکا بەو دڵە بێ ئارامەی بە شەو و ڕۆژ لە دوایمە دەڵێی بوویمە خەدامەی پایەدار بێ ئاری دەنگم دێ وەک ئوسامەی بەندی عەمە قەسابیە لە جێگای خاڵە و مامەی مادەم قەندێ لێرە بی من دەیڵێم بەو بەرنامەی بۆ عەمە عەلاقی سڵاو لەو ئیحترامەی بەندی عەمە عەلاقیە سڵاو لەو ئیحترامەی ڕێبواری کەریم مەڵقەی دەنێرم ئەو پەیامەی دەنێرم ئەو پەیامەی بەرز بی ئەو مەقامەی.